شبانین هێژای تیشک تیڤیێ دەمباش لە هەر جێگێ کوردستان و جیهانی نە سڵاڤێ مەلەوە بن جە ناوەندی نوچەگەهانیا تیشک تیڤیێ و ئەلیکاریا هەواڵان ئەمی نوچەی ئیرۆ پێشکەشیوە بکن لە دەستپێکێ دە سەرنوچە با پیرەبەرزە پشتی حەج ڕۆژبوون توشبوون بە کۆرۆنای ئیسنا مورەخەسیێ ژێ رە هاتەدان ریچارد گیرنیل نابێت کاربەدەستیان ڕژیما ئیرانی لە ئەپا تویتەرێ مفاهێ وەرگرن منجا کۆچبەربوونا کادرێن دەرمانی و پەرستاران دی ئیرانی دە زانیارین بانکیین 30,000 کەسی هاتنە دزین دۆمانۆچەیان ڕۆژا یەکشەمی 20 ڕەزبەری با پیرەبەرزە گرتیی سیاسی ئێکورد خەلکی گوندی چیانە ئا باژارێ پیرانشەهرێ کو دی گرتیگاها نەغەدێ دە حەیاما حەبسیا خوا دەرباز دکر پشتی حەش ڕۆژان توژبوون بە ڤیرۆسا کۆرۆنای ئیزنا مورەخەسیێ ژێ رە هاتەدان لە گۆری چافکانێکی ئاگاهدار ئەو گرتیی سیاسی پشتی توژبوون بە ڤیرۆسا کۆرۆنای بۆ قەرەنتینێ بۆ گرتیگاها نەغەدێ هاتیە ڤەگۆهاستن و بەرپرسین وی گرتیگەهی ئەو یەك ژە ماڵباتا با پیرەبەرزە ڤەشاردبوون و گۆتبوون کو کوڕێ وە سڕێ لێدایە وڵاتیین باژارێ سنە دەبێژن کو ئەگەر پرسگرێکا کرس و گەماران هەروسا بەردەوام بە دێ کارەساتا ژینگەهێ بدوخۆڤە بینە شارەداری سنە کە هەتا ئێستا بۆ زبڵەکانی نێوشار ڕێکارێکی بەکەڵک و شێوەیەکی ستاندەردی ڕەچاو نەکردووە ئێستا زبڵ و زبڵدانەکان هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشین لە ئاستی شاردا و سیمای شاری بە تەواوی تێکداوە باوتەی خەڵکی سنە لە هەندێک شوێنی شاردا زبڵدانەکان یان هەرنین یان ئەگەر هەبن وەک پێویست نین ئەوەش بووەتە هۆی کەڵەکەبوونی زیاتری زبڵەکان ئەو هاوڵاتیانە ڕایان گەیاندووە شارەداری پلان و بەرنامەیەکی بەکەڵکی بۆ ئەو کێشەیەنیە و بەو شێوەیە بچێتە پێش کارەساتێکی ژینگەیی و مرۆیی لەو شارە ڕوودەدات خەڵکی سنە بەنیسبەت کێشەی زبڵەکانی ئەو شارەوە لەلای شارەداری ناڕەزایەتیان دەربڕیوە بەڵام لە دوای ئەو هەموو بەڵێنیانەی بەرپرسانی ڕژیم هیوا بڕاو بوونە و ڕایان گەیاندووە ژیانی خۆمان و بنەماڵەکانمان لە مەترسیدایە و کەسیش بەهانامانەوە نایەت نانڤاخانێن کوردستانی مەترسیا داخستنێ لەسەرن کێشە نان و ئارد دە باژارن کوردستانێ دە بەرفرەحتر بووە و ئارد ژی پەیدا نابە وڵاتی باز ژڤەیەکی دیکن کو نانڤاخانە پێش دەما دیاریکری دە نانڤانخانێن خوێ دادخن کێشەی نان و ئارد لە شارەکانی کوردستان زۆر بووە و ئاردیش پەیدا نابێت هاوڵاتیان باس لەوە دەکەن نانوەخانەکان پێشکاتی دیاریکراوی خۆیان نانوەخانەکان دادەخەن بەپێی زانیاریەکان نان لە زۆربەی شارەکانی کوردستان دەست ناکەوێت و لە بۆکان دوکان و نانوەخانەکان تەنیا دە نان بە هەر نەفەرێک دەفرۆشن لە شارەکانی بۆکان سەقز ورمێ خۆی ساینقەڵا و چەند شاری دیکەی کوردستان ئارد نیە و نانیش بە کەم بە خەڵک دەدرێت جیا لە نەبوونی نان و ئارد خواردەمەنیەکانی دیکەش گرانە و خەڵک ناتوانن بیکڕن کیسەی برنجی دە کیلۆیی پاکستانی لە نێوان 260,000 هەتا 305,000 تمەندایە کە لە چاو مانگێک لەوە پێش زیاتر لە 50,000 تمەن گران بووە هەروەها ڕۆن ماکارۆنی قەند دانەوێڵەکان پاکەرەوەکان و میوە و سەوزی لە بازاردا بەردەوام گران دەبێت شیرکەتەکانی بڵاوکەرەوەی کاڵا خواردەمەنیەکان دەڵێن بەردەوام لە کارخانەکانەوە شتەکان گران دەبن بۆ نمونە لە یەک مانگدا 4 جار نرخی نۆشابە گران بووە کارخانەکان هیچ کاڵایەک بە قەرز یان چەک نادەن بەڵکو پارەکەی لە پێشدا وەردەگرن و لە بەرامبەر کەیفیەتیشدا کەمتر وەڵام دەرن پرتوکا ئاگربەلایە هاتە چاپکرن و بەڵافکرن
او پرتوکه لزنجیره پرتوکین فیرکاری و کلتورا باجار جنگه پاریزانه که دناوند چاپمنی یا زازده حاتیه چاپگرن. کتیبی آگربالایه که کتیبی که فیرکاری کلتوری شاری جنگیه به پلپشتی رکراوی جنگی جیوی پاوو به نوسری مریم محمد کریمی لسه هزار برگدا چاپو بلاو کراوتاوا. ناوروکی کتیبی آگربالایه هلگری شعری مندالانیه که با دیالوگی که ساکاری مندالانو با پینوسی مریم محمد کریمی و با وینکشی سندوس کریمی برهم هاتوا. انجمنی جیوی پاوه بابونی چاپی او کتب رای گیندوا. جیوی لو باوردائه که قناغی مندالی بنارتو ریشه پیکنانی جیانی مرووکانه کلم رووه داواله هاو نشتمانیندکین با کرینو خیندنوی ام کتب با مندالکان زیاتر لآمانجکان ما نزیگ ببینوا. پشتی بلاحبونا ویروسا کرونای دی ایرانی ده یین کوشه و روش با پراسنا جانی ولاتیان زحمت دکیشینن پرستار و کادرین درمانینه. لی رژیم و برپرسین رژیمی نتنی امکانات پیویست بوان دابی ندکرن بلکی تنرخک نددانه کادرین درمانی معاشین وانجی دده ما حوجه ده ندهادنه والا کرن و حتا جاروها هبوکو سه مهان جارکی معاشین وان ددان و اف چن مینا ککن دبنه سدما کوچبربونا پرستار و کادرین درمانی یین بو ایرانی که در ویوالات کوچبرده بین دوی در حقیده بینری راپوره که بین. وان روژانه نوچه یا کوچبربونا پرستار و کادرین درمانی یین ایرانی دنا تورین جواکی ده دست به دست به. اواجید حاله که ده یکو تنی باجار تهرانی نیزی به 7000 پرستار و کادرین درمانی کیم هیه. هشمه کریزا کرونا در ایرانی ده با آوای کی مجد کادرین درمانی و پرستار راستین گواشان آنیه. نه تینه دام از راندن، نه جی معاشی وان تیواله کرن. پشتی هشمه بروانی ده همبر کرونایی ماندی بون و بهیستینا قول و سوزندرو سروکی هیئتا بری و بری نظام پرستاری یا تهرانی آرمین زارعیان دابوزانی کو پشتی هاتنا منجا کرونایی هزاران کادرین درمانی و پرستار کوچبر در وی ولاد بونه. آمار و یکی نشان دادن که جدسپیکا کرونایی در ایرانی ده حتان اینها 20,000 پرستار و کادرین درمانی به کرونایی کتنه. دوینه به پی آماری فرمی وزارت تندرستی کماری اسلامی که حتما کمتر او رقم که واقعیتی هیا 251 کس به نخوشی و جیانه ندازده که رکورده که جمعه تعداد ای کسانی که جنن دزدن به هویون خوشیه و لو فاکتورانی که لو هوکارانی که باست کری بو بلابون هوی نخوشی و دزانین که دوری انجرا و سیاست هەواڵەکانی کۆماری اسلامی ل پیش کردن با کوبون و کان و بروشون مراسمی که وگ مراسمی مثلا محرم و هروها سفر کان و او بونا غیر ضروریانه که لبه خلق لی کودب نوا اگر نه نشبا او حالتان با وجود بیا نه نشبا او لگنزی بنا خلکی بیا تارا و او قیران با شده تی با شوه بر بلاوی روی نده دایستا بداخل و پدیده ای نخوش کوتنی ای پرستارکانش بر بلاوی دیترا و دزانین که لانی کم 20,000 پرستار تا استاتوشی و نخوشی بونه و وش بخوی دبتا دیسان هوی کم تر بونه وی جماره کادری درمانی که پیویست بوی که به نخوشکان رابگن جماره لپرستار کن کوچیان کردو و در اولاد جماره هولی ویدن کوچ بکن و به هر حال او قیرانکی زیاتر و زیاتر گوره کرده تو استانداردی جهانی 300 نفره ولی ایران او رقم بداخوا زور زیاتره به حال حاضر لطهران زور سرتره چونکه نجماری ای کادر پزشکی به نسبتی نخوشکان زور لخواره و هر روحای امکاناته که پیویسته با درمای نخوشکان و هر روحا با پرستنی کادر پزشکی لوی که توشنه بن اواندنیه که پیویسته. تویوان همو زحمت و ماندوبون پرستاران در ایرانی ده او راستی هزاران سوزند روژ عالی برپرسین رژیم وطن او نها بوان در کتیه که تن سوزند والا ددن وان او اوجی نچارن بو پاشا روژ آخواش ولات کشبر ولات بیهانی بن.
پولیس فتای را گهندنه کو زانیارین 30,000 کسی بریا سیستمک سخته کو برنگی سیستم سجامه با آوائکی فیشنگ هاتنه دزین. روژا یکشمه 11 چریا پیشین برپرسی پولیس فتا وحید مجید را گهندیه کو زانیارین بانکی ین 30,000 کسی بریا سیستمک سخته برنگی سیستم سجامه بویه هاتنه دزین. پیکا پولیس فتایه دزنیوی سیستم سخته بداینا سیستمک برنگی سیستم سجامه پری خلکی دزینه. وحید مجید را گهاندیه دزی جتف حساب بانکی ین 30,000 کسی بریا فشینگی و جکارین بانکی ین سیستم سجامه هاتنه کرن و پرج حسابوان هاتنه دزین. پولیس فتایه تفی را گهاندنا بنچافکنا 7 کس جوی گروپا دزی دایزانین کو وان کسان زانیارین بانکی ین 30,000 کسی هبونه. به صدما گرانی و بلندبونا نرخا آمرین پیوندی گرتنی وک تلفون، لپتاپ، تلفون، دسپیران گیشنا خواندکاران به وان آمران زیده تر لسی خواندکاران داوی بجان خوانی. دهی اما چند روژین درباز بویده سروش رضایی خلکی بیجار به صدما وی کوشیانا کرینا تلفونی تونه بو داکو بریا تلفونی ره با آوای آنلاین دریجه بخواندن خواه بده داوی بجان خوانی. هر دوی در حقیده خواندکار کدن یه بناوی سید محمد موسازاده خواندکار 11 سالی خلکی بو شهری به صدما دستکورتی آمال باتاوی کوشیانا کرینا تلفونی تونه بون جریا بدار بکرنی و داوی بجان خوانیه. هر اوسا خواندکاره که خلکی بندر دیر ده باشور باجار بو شهری ده به صدما هجاری و دست پیران نگهیشتن به کلوپلین خواندنه داوی به جان خوانیه. لگور آمارین رژیم ایرانه 20.900 مالباتان شیانا دابین کرنا امرازین الکترونی و اینترنتی تونینن. ده دمکی ده که تمنی جیر 18 سالی بزاروک تیناسین معصومه ابتکار جهگری کاروبار جنان و مالباتا سرکومارا رژیم ایرانه ده داوی آخافتنین خوده زواجا کچین 15 و 16 سالی به پرسگریگ دایزانین. دوی در حقیده هفکار آمد دلنیا لطفی راپورک آماده کریه ام به هفره ببینن. ام کچانه استا تنیا بیرو دل راوکیان کایی نیو کولانو چند خلیای مندالانه. اوان هشتا چاویان نکراوتو لمندالی کرنو آواتکانی مندالیان تیر نبونه تارای بوکینی دکریت سریان. سالانه 30,000 کچی جیر 14 سال لا ایران خوزگکانیان لجیر تارای بوکینی دا دمرید. رولگیرانی او کارساتا کلکاجو ورگرتن لا آین پیاو سالاری هجاری و کلتوری هلن که لأستا دا پتای کورونو لیکو تا ابوریکانی زیاتر پری با مندال حوصری داوا. بشودانی کچان لا تمنی خواروی 18 سال لکاتیگ دایا که لهمو ولات دموکراتیکا کنده تمنی خواروی 18 سال مندال به هجمار دید. بلام رژیمی ایران ام دیاردهی لجر نوی آینو کلتوری کومالگا زیاتر پرپیده داتو پیورکان بوجیان پیکنن لسر پیگیشنی جنسی دان راوا. معصومه ابتکار جگری سرکومار رژیمی ایران لکاروباری جنانو بنماله دا روژی یکشما بیستی رزبر لا ببیناری مافی مندالان لا نظامی مافناسی ایران داوتویتی. بشودانی کچانی 15-16 ساله کشه یکی نیا. هاو سرگیری مندال جگلوه که نمونه کی برزی آزاردانی مندال تندو تیجی جنسی و پیشل کردنی مافی مرو و همیشه بینی و مانه کمار اسلامی و کودیارده کی زور آسایی سروشتی تاویلی کرد و محصومه ابتکار دی زور و آسانی دل سالانه 30,000 ازدواجی جیر 14 سال رو داده تو اوانه 15-16 سالن هیچ کشه یکنی هفزر گیری بکن تنیا اوانه که 13 سالن هندیگ من دالن. اما جنیشان داده که اما سود یکی با کماری اسلامی تیدایه و دگلوی که آمان جی همیشه گیشتن با الگو یکی جنی مسلمان با کروالی سرکی تولیدی مثل و تمکینی پیاو جنی مالا لأستادا به هوی سیاستی زوربونی حشیمت او مسئله بوی لأولویت دایو پره پیده داد. و اگر لیه کوتکانی ام دیارده چاولی بکنجگل و موکش جنسی و
جستەی و ڕۆحی کە بەدوایەوە هەیە، زۆربوونی ئەفسۆردەگی، خۆکوژی، تەلاق، تەرکی تەحسیل و ئیزدواجی زۆرەمری گرنگترین لێکەوتەی نیگەتیڤی ئەوەیە کە دەبێتە هۆی جێگیربوونی خولێکی بەردەوام لە فەقری فەرهەنگی و لە هەڵاواردنی ڕەگەزی، کە دەبێتە هۆی ئەوەی کە ژنان لە بواری کۆمەڵایەتی و ئابووری لە کۆمەڵگا دوور بخاتەوە بۆ ناو ماڵەکانەوە. لە لایەحەی دیاریکردنی لانی کەمی تەمەنی ژیان پێکهێنان بۆ پێشگرتن بە منداڵ هاوسەری کە ساڵی 98 پەسەند کرا، لانی کەمی تەمەنی ژیان پێکهێنان بۆ کچان 13 ساڵ و بۆ کوڕان 15 ساڵ دیاریکراوە. ڕووبەڕووبوونەوە لەگەڵ دیاردەی هاوسەرگیری منداڵ پێویستی بە بەرنامەیەکی بنەڕەتی و ستراتیژیانەیە کە بە گشتی دەسەڵاتەکان پێی هەڵدەسن، چونکە جونگەکانی کۆمەڵگەیان بەدەستەوەیە. بەڵام جمهوری ئیسلامی نەتەنیە ئەم مەسەلەی ئەسلەن بۆ گرنگ نیە، بەڵکو هاتۆ سوودی لەو دیاردەیە وەرگرتووە لە پێناو سیاسەتەکانی خۆیدا، کە ئێستا سیاسەتی زۆربوونی حەشیمەت بۆی لە ئەولەویەتدایە و بۆ مەبەستەش هاتۆ هەندێک ئاسانکاری کردووە. بینیمان کە تەمەنی هاوسەرگیری منداڵانی کچی لە 13 ساڵ جێگیر کرد و لە ساڵی ڕابردوودا وامی ئیزدواجی بۆ کەسانی ژێر 20 ساڵ زۆر ئاسان کردەوە، کە ئەمەش بۆ هۆی ئەوەی کە بەتایبەتی لەو بارودۆخە خراپەی ئابووری ئێستادا ئەم دیاردەی هاوسەرگیری منداڵە دوو هێندە زیاد بکات، و لە زۆربەی حاڵەتەکاندا هاوسەرگیری منداڵی سپاردۆ بەدەست قازیەوە کە تەشخیسی بدات کە هەموو ئەمانە بوونە هۆی زۆربوونی دیاردەی هاوسەرگیری. و لە ئێستادا تەنها شتێک کە دەتوانێت بکرێ ئەوەیە کە بنەماڵەکان خۆیان هەست بەو مەترسیە بکەن و مەعامڵە بە منداڵەکانیانەوە نەکەن. یاساهەڵەکانی ڕێژیمی ئێران لە ژێرناوی ئاین و کولتوری دواکەوتو لە کۆمەڵگادا تارای بووکێنی بەسەر کچاندا دەدات، بەڵام تارایەک لە ڕەنگی ڕەش کە چارەنووسی مرۆڤێک دەباتە تارماییەوە. بەرپرسەکە ڕژیمێ دایە زانین کو بە هەگەرا بەردەوامی ڕەوشە کۆرۆنای ڕێژەیە جانشدەستدانی کۆرۆنای دێزی دەتر بن و تەف نەخۆشخانە پڕ بوونە ژ پێکەتین کۆرۆنایێ. ئەندامێکی سادی بەرەنگاربوونەوەی ڕژیم دژی کۆرۆنا وتویەتی. دۆخی کۆرۆنا لە ئێران زۆر مەترسیدارە. تەختی پێویستمان بۆ توشبووان نییە و ئاماری قوربانیان و توشبووان لە هەڵکشانی زیاتردایە. مینۆ مۆحرەز ئەندامی سادی بەرەنگاربوونەوە دژی کۆرۆنا لە هەمبەر نەبوونی تەختی پێویست لە نەخۆشخانەکانی ئێران وتویەتی، تەختی خاڵیمان بۆ توشبووان نییە و دەبێت توشبووان لە سەفدا چاوەڕێ بکەن هەتاکوو تەختەکان خاڵی دەبن. مۆحرەز باسی لەوە کردووە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا ڕێژەی قوربانیان ڕۆژانە زیاتر لە 200 حاڵەت بووە. ناوبراو هەروەها ئاماژەی بە نەخۆشخانەکانی تاران کردووە وتیەتی سەرەڕای ئەو نەخۆشخانانەی کە بۆ توشبووانی کۆرۆنا تایبەت کراوە، هەندێک لە نەخۆشخانەکانی دیکەش نەخۆشی کۆرۆنای تێدا خەوێندراوە و دابڕگە کراون. ڕۆنشتین پێنج گوندین دلگانێ 75 ڕۆژە ئاواوە خۆڕنی تونینن. مشتەبا شوجاعی فەرمانداری ڕژیمێ دی دلگانا سەر بە پارێزگا سیستان و بەلوجستانی دە گوتیێ کو ڕۆنشتین پێنج گوندان 75 ڕۆژە ئاواوە خۆڕنی تونینن. مجتبا شوجاعی فەرمانداری ڕژیم لە دلگان سەر بە پارێزگای سیستان و بەلوچستان وتویەتی دانیشتووانی پێنج گوندی دلگان 75 ڕۆژە ئاوی خواردنەوەیان نییە. دانیشتووانی ئەو گوندە ڕایان گەیاندووە لە یەکەم ڕۆژەوە کە ئاوی خواردنەوەیان پچڕاوە، ئیدارەی ئاویان ئاگادار کردووەتەوە، بەڵام وەڵامیان نەدراوەتەوە. لە ئێستادا بە تانکر ئاوی خواردنەوەی ئەو گوندانە دابین دەکرێت. جیا لەو پێنج گوندەی کە 75 ڕۆژە ئاویان نییە، پێنج گوندی دیکە کێشەی کەم ئاویان هەیە. قەیرانی کەم ئاوی لە پارێزگای سیستان و بەلوچستان وای کردووەکە لە چەندین شاری ئەو پارێزگایە ئاو جیرەبەندی بکرێت و خەڵک لە ماوەی شەو و ڕۆژدا تەنیا چەند کاتژمێرێک ئاوی خواردنەوەیان هەیە. شارەکانی چابەهار و کنارەک لەو پارێزگایە زۆرترین کێشەیان هەیە و خەڵک بۆ دابینکردنی ئاوی پێویست دەستیان بە هەڵکەندنی بیری ئاو کردووە. بە پێی راپۆرتەکان، قەیرانی کەم ئاوی لە ئێران لە ئاستێکی مەترسیداردایە و 7 پارێزگا لەگەڵ کێشەی جددی ئاو و 13 پارێزگای دیکەش لەگەڵ دۆخی قەیرانی ئاو بەرەوڕوون. ئەگەر هەتا چەند ساڵی داهاتوو ڕێگاچارەی جددی بۆ چارەسەری ئەو کێشەیە هەڵنەگیرێت، بەشێکی زۆر لە خەڵکی ئێران
توشی کۆچبەری ئیجباری دەبن. وشکە ساڵی کەم ئاوی کشتوکاڵی نەریتی هەڵکەوتەی جوگرافیایی ئێران بێ بەرنامەبوونی ڕژیمی ئێران سەبارەت بە پرسی ئاو چەندین هۆکاری دیکە بوونەتە هۆی ئەوەی کە وڵاتی ئێران توشی کەم ئاوی بێت. داوی نوچە ڕیچارد گرنێل سەرپەرستی بەرەی ئیتلاعاتە ئامریکای ڕەخنە لە کۆمپانیا تویتەری گرتیەک و نابا ئەو تۆڕی جوواکی ئیزن بەکاربدەستن ڕژیما ئیرانی بدن کو مفاهی ژوی تۆڕا جوواکی وەرگرن. سەرپەرستی پێشووی ئیتلاعاتی نەتەوەیی ئامریکا ڕەخنی لە کۆمپانیای تویتر گرتووەکە نابێت ئەو تۆڕە کۆمەڵایەتیە ئیزن بدات کاربدەستانی ڕژیمی ئێران کەڵک لەو تۆڕە کۆمەڵایەتیە وەربگرن. گرنێل باسی لەوە کردووە کاربدەستانی ڕژیمی ئێران کەڵک لە تویتر وەردەگرن، بەڵام ئەو تۆڕە کۆمەڵایەتیە هیچ ئێقدامێکی دژی کاربدەستانی ڕژیمی ئێران نەگرتووەتە بەر. مانگی جۆزەردانی ئەمساڵ کۆشکی سپی بەهۆی ئەوەی کە عەلی خامنەیی ڕێبەری ڕژیمی ئێران تویتێکی دژی ئیسرائیل بڵاوکردبووە ڕەخنەی لە کۆمپانیای تویتر گرت. دوای بڵاوکردنەوەی ئەو پەیامە دژی ئیسرائیلیە، کۆشکی سپی لە پەیامێکی تویتریدا بڵاوی کردەوە. تویتر ئیزن دەدات تێرۆریستەکان، دیکتاتۆرەکان و کەسانی دوژمن کەڵکاژۆ لە تویتر بکەن. پێشتر سێناتۆر تێد کروز لە نامەیەکی فەرمیدا بۆ جەک دۆرسی بەڕێوەبەری گشتی کۆمپانیای تویتر داوای لە ناوبراو کردووەکە دانی خزمەتگوزاری بە خامنەیی و زەریف ڕابگرێت. لە ماوەی کەمتر لە یەک ساڵی ڕابردوودا تۆڕە کۆمەڵایەتیەکانی ئینستاگرام، تویتر، فەیسبوک و یوتیوب بەهۆی پێشێلکردنی یاسا و ڕێساکانی ئەو کۆمپانیانە لەلایەن ڕژیم و کاربەدەستەکانیەوە چەندین پۆستی بەرپرسانی ڕژیمی ئێرانیان سڕیوەتەوە و زیاتر لە سەدان لاپەڕە و کەناڵی تایبەت بە ڕژیم و کاربەدەستەکانیان ڕەشکراونەتەوە. بەهدار و تەماشەبانین هێژەی تیشک تیڤی گەڕانەوچێن ئیرۆژی هاتن پێشکەشکردن و دکارن ڕێکا تۆڕێن جوواکی وەک واتساپ، تێلێگرام و فەیسبووکێ نوچە ئەنجومەرە بشینن و مەبشۆکینن یان بۆ زانیارین زێدەتر و دکارن سەردانا ماپەڕا کوردستان مەدیایە بکەن. ببینن خێر.